بسم اللە الرحمن الرحیم. بەناوی خودای بەخشندە و میهرەبان. والفجر وليال عشر والشفع والوتر واللیل اذا یسر. سوێند بە بەرەبەیان، سوێندم بەو شەوانەی کە دەشەون، هەندێک دەڵێن دە شەوی کۆتایی ڕەمەزانە، هەندێکیش دەڵێن دە شەوی سەرەتای مانگی ذی الحجەیە کە کاتی ئەنجامدانی حەجە، هەردوو بۆنەکەش پیرۆزن. سوێند بەو شتانە کە جووتن، هەروەها سوێند بە هەموو ئەو شتانەی کە تاکن، یاخود سوێند بە شەوە جووت و شەوە تاکەکان، بە هەموو شەوێک کاتێک تێدەپەڕێت لە سەرەنجامی سوڕانەوەی زەوی بە دەوری خۆیدا. هل فی ذلک قسم لذی حجر. ئایا لەو شتانەدا سوێندی شایستە نییە بۆ کەسێک خاوەنی عەقڵ و بیر و هۆش بێت؟ ألم تر کیف فعل ربک بعاد. ئایا نەتزانیوە پەروەردگاری تۆ چی کرد بە هۆزی عاد؟ إرم ذات العماد التي لم یخلق مثلها فی البلاد. کە ئەویش هۆزی ئیڕەم و خاوەنی پایەی بەرز و کۆڵەکە و نیرگەی درێژ بوون، قەومی عاد لە شاری ئیرەم کە باڵا بەرز و تێکسمڕاو بوون، خانووبەرە و کۆشک و تەلاری گەورە و بەرزیان دروست دەکرد، لە سەردەمی ئەواندا لە هیچ شار و شوێنێکدا کۆشک و تەلاری وەک ئەوەی ئەوان دروست نەکراوە. وثمود الذین جابوا الصخر بالواد وفرعون ذی الأوتاد الذین طغوا فی البلاد. ئایا نەتزانیوە قەومی ثەمودیش خودا چی لێکردن؟ ئەوانەی لە دۆڵ و شیوەکانەوە بەردیان دەتاشی و دەیانگواستەوە بۆ ناو قەدی چیاکان و لەوێ خانوویان دروست دەکرد. هەروەها فیرعەونی خاوەن ئەهرامەکان چ کۆشک و بینایەکی مەحکەمیان وەکو مێخ دادەکوتی بە زەویدا، ئەوانەی کە ستەمیان بەرپا کرد لە وڵاتدا و خەڵکیان دەچەوساندەوە. فأکثروا فیها الفساد فصب علیهم ربک سوط عذاب. جا خراپە و تاوان و گوناهی زۆریان ئەنجام دەدا، دوای ماوەیەکی دیاریکراو پەروەردگاری تۆ سزا و خەشم و قینی خۆی ڕژان بەسەریاندا و تەفر و تونای کردن. إن ربک لبالمرصاد. بەڕاستی پەروەردگاری تۆ هەمیشە و بەردەوام ئامادەیە کە تۆڵە لە ستەمکاران بسێنێت. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأکرمه ونعمه فیقول ربی أکرمن. جا کاتێک ئادەمیزاد لەلایەن پەروەردگاریەوە تاقی دەکرێتەوە، ڕێزی لێدەنێت و ناز و نیعمەتی بەسەردا دەڕێژێت، دەڵێت، بە خودا وادیارە پەروەردگارم خۆشی دەوێم، ڕێزم هەیە لای. وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن. بەڵام کاتێک تاقی دەکاتەوە و ڕزق و ڕۆزی کەمی پێ دەبەخشێت و لێی دەگرێتەوە دەڵێت، وا دیارە پەروەردگارم منی خۆش ناوێت و ڕقی لێمە و ڕیسوای کردووم. کلا بل لا تکرمون الیتیم ولا تحاضون علی طعام المسکین. نەخێر ئەو شتانە هیچی وا نییە، نە بەخشین مانای ڕێز و قەدرە، نە لێگرتنەوە مانای بێ ڕێزی و بێ قەدریە، بەڵکو ئێوە سەرەڕای ئەو بیر و بۆچونە چەوتانەتان ڕێزی هەتیو ناگرن و نازی پێ نادەن، هانی یەکتر نادەن بۆ ئەوەی خۆراک ببەخشن بە هەژار و نەداران. وتأکلون التراث أکلا لما وتحبون المال حبا جما. میراتی دەخۆن و هەمووی دەماشنەوە، حەقی خزمان و نەدارانی لێ نادەن، ماڵ و سامان و داراییشتان زۆر خۆش دەوێت، ڕەچاوی حەڵاڵ و حەرام ناکەن. کەللا ئیزا دوککەت الئەڕض دەککا دەککا وەجاء ڕەبوکە وەلمەلەکو صەفا صەفا. نەخێر هەر ئاوا بۆتان نالوێت، کاتێک دێت کە زەوی ورد و خاش دەکرێت و لەناکاو دەدرێت بە یەکدا، پەروەردگارت دێت و فریشتەکانیش پۆل پۆل. هاتنی پەروەردگاری مەزن خۆی نەبێت کەس نازانێت چۆنە. وجیء یومئذ بجهنم یومئذ یتذکر الانسان وانلی له الذکری. ئەو ڕۆژە دۆزەخ دەهێنرێت و نیشان دەدرێت، جا ئەو ڕۆژە ئادەمیزادی بێباوەڕ دەزانێت چ پەندێکی بەسەر خۆی هێناوە، بەڵام تازە بەخۆدا هاتنەوە و پەشیمانی هیچ سوودێکی نییە و دادی نادات. یقول یا لیتنی قدمت لحیاتی. ئەوسا بە کەساسی و هەناسەی ساردەوە دەڵێت، خۆزگە بۆ ئەم ژیانەم دەست پێشخەریم بکردایە. فیومئذ لا یعذب عذابه احد. جا ئیتر ئەو ڕۆژە کەس وەکو خودا بە خەشم و قین نییە لە بێباوەڕان، لەبەرئەوە سزایەکیان دەدات کە کەس ناتوانێت سزای لەو چەشنە بدات. ولا یوثق وثاقه احد. کەسیش وەکو ئەو زاتە بێباوەڕان نابەستێتەوە و بەندیان ناکات. یا ایتها النفس المطمئنە ارجعی الی ربک راضیة مرضیة فادخلی فی عبادی وادخلی جنتی. شایانی باسە بە ئیمانداری سەرفراز لە سەرەمەرگدا دەوترێت، ئەی خاوەنی دڵ و دەروونی پڕ لە ئارامی، ئەی ئادەمیزادی ژیر و هۆشمەند کە لە تەمەنی کۆتای دونیادا پەروەردگارت ناسی و بە جوانی دەتپەرست، بگەڕێرەوە بۆ لای پەروەردگارت کە تۆ لەو ڕازیت و ئەویش لە تۆ ڕازییە، دە بچۆرە ڕیزی بەندە چاکە نازدار و بەڕێزەکانمەوە، بچۆرە بەهەشتە خۆش.